ئێمە غەڵەتە و کارەساتیشی گەورەیە بۆ خۆشمان و بۆ میلەتەکەشمان دروستەکەین ببین بە بەشێک لە سراعی سنی شیعی ببین بە بەشێک لە سراعی سنی سنی ببین بە بەشێک لە سراعی شیعی شیعی ئێمە کۆمەڵێک پرسی تایبەت بە خۆمانمان هەیە کۆمەڵی کێشەی تایبەت بە خۆمانمان هەیە ئەبێ بۆ ئەم مەسائیلانە تەنها و تەنها ئێمە نوێنەرایەتی ئەم بابەتانی خۆمان بکەین هەرچەندێک هەوڵ بدرێ یان ئیش لەسەر ئەوە بکرێ کە کورد ببێ بە بەشێک لە ململانی نێوان معادلەی یان سراعاتی بینی هەر پێکاتێک لە پێکاتەکانی عێراقا بە زەرەری کورتاوە بێ بە قازانجی کورتاوە نابێت چونکە هینەکەت لەدەسە دەی ئەو ڕەوایەتیە لەدەسە دەی کە تۆ نوێنەری چیت تۆ داکۆشی لە چی قەزەیەکەکەی و بۆ چ قەزەیەکی شەکەی ئەمە لەدەسە دەی کە ئەمە لە دەسی بە زەرەری قەزێکی خۆتەواوە بێ و ئەشبی بە کارتێکی سوتا و لۆ ململانیانە بۆی هەیە هەر وەختێک بەرژەوەندیەکانی ئەو هێزانی کە ئیش لەسەر ئەوەکەن چونکە ئەو هێزانی کە تۆ باسی کرد ئەوان خۆ لەبەر خاتری هیچ کەسێک ئەو ئیشە ناکەن لەبەر خاتری ڕێخستن و باڵانسی بەرژەوەندیەکانی خۆیانەوە ئیشەکەن.